تویتێکی وەزیری دەرەوەی کەنەدا ئاگری لە پەیوەندەکانی نێوان سعودیا و وڵاتەکەی هەڵگیرساند و ئاستی پەیوەندەکانی نێوان ئەو دوو وڵاتەی بۆ نزمترین ئاستی پەیوەندی دابەزاند. پاش ئەوەی کریستیا فریلاند وەزیری دەرەوەی کەنەدا لە تویتێکدا لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر ڕەخنەی لە ئاستی مافی مرۆڤ گرت لە سعودیا و داوای دەستبەجێ ئازادکردنی سەمەر بەدەوی کرد کە لەگەڵ ژنێکی دیکە دەستگیر کراوە. وەزارەتی دەرەوەی سعودیا لە کاردانەوەیەکی توندی چاوەڕوان نەکراودا لە ڕێگەی گرتنەبەری هەمان ڕێگە و لە تۆڕی کۆمەڵایەتی تویتەرەوە بڵاوی کردەوە کە زەرجەم پەیوەندیەکانی لەگەڵ کەنەدا هەڵدەپەسێرێت و داوای لە باڵۆزی کەنەدا لە ڕیاز کرد لە میانی 24 کاتژمێردا سعودیا جێبهێڵێت و باڵۆزی خۆشی لە ئۆتاوای پایتەختی کەنەدا کشاندەوە. پچڕانی پەیوەندیەکانی سعودیا و کەنەدا کە هاوکات بوو لەگەڵ سەپاندنی سزا و گەمارۆ ئابوریەکانی ئەمریکا بەسەر ئێراندا کاردانەوەی ناوچەی و نێودەوڵەتی لێکەوتەوە. لەو چوارچێوەیەدا هەرێک لە ئەمریکا و یەکێتی ئەوروپا داوایان لە ڕیاز کرد ڕوونکردنەوە بدات لەسەر دەستگیرکردنی چالاکوانانی مافی مرۆڤ لە سعودیا و داواشان لە هەردوو وڵات کرد بە گفتوگۆ و لە ڕێگەی دیبلۆماسیەتەوە کێشەکانیان چارەسەر بکەن. لای خۆشیانەوە هەردوو وڵاتی میسر و ئوردن پشتگیری خۆیان بۆ سعودیا دەربڕی و ڕایانگەیاند دژی هەر دەستوەردانێکن لە کاروباری ناوخۆی ئەو وڵاتە. تووڕەبوونی سعودیا و دەرکردنی باڵۆزی کەنەدا لە بەرامبەر تویتێکی وەزیری دەرەوەی ئەو وڵاتە کە ڕەخنەی لە مافی مرۆڤ لە سعودیا گرتبوو ئەو پرسیاری وروژاندووە. بۆچی سعودیا بەرامبەر ڕەخنەکانی ئەمریکا بێدەنگە کە لە مانگی نیسانی ڕابردوو وەزارەتی دەرەوەی ئەو وڵاتە لە راپۆرتێکی تایبەتدا باسی لە پێشلکارەکانی سعودیا کردبوو بەرامبەر بە مافەکانی مرۆڤ و ئاماژەی بۆ کردبوو کوشتنی نایاسایی و ئەشکەنجە و دەستگیرکردن و سەرکوتی ئازادیەکان لە سعودیا پەیڕەو دەکرێت. هەروەها راپۆرتەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکا سعودی تۆمەتبار کردبوو بە ئەنجامدانی تاوانی جەنگ لە یەمەن و بە ئامانجکردنی هاوڵاتیانی مەدەنی و زیان گەیاندن بە ژێرخانی ئابووری یەمەن. بەڵام هەموو ئەو ڕەخنانەی ئەمریکا نەبوونەتە هۆی ئەوەی سعودیەکان بە بەیاننامەیەکیش ڕەخنە لە ئەمریکا بگرن یان لە تویتێکدا وەڵامی ئەو راپۆرتانە بدەنەوە. بە بڕوای شارەزایانیش هەڵچوونی سعودیا بەرامبەر کەنەدا بۆەوە دەگەڕێتەوە. کەنەدا زۆرتر لەوەی دۆستی سعودیا بێت ڕکابەرێتی لە بواری بازاڕی نەوتدا. باپی ئامارە بەرایەکانیش ئەو تویتەی وەزیری دەرەوەی کەنەدا نزیکەی 20 ملیارد دۆلار زیانی گەیاندووە بە وڵاتەکەی لەبەر ئەوەی بڕیاری سعودیا بۆ ڕاگرتنی پەیوەندی بازرگانیەکان لەگەڵ کەنەدا بووەتە هۆی وەستاندنی کڕینی 928 زرێپۆشی سەربازی بە بەهای 15 ملیارد دۆلار لە کەنەدا لەلایەن سعودیەوە. هەروەها سعودیا داوای لە 7000 قوتابی وڵاتەکەی کردووە کە لە کەنەدا دەخوێنن لەگەڵ خێزانەکانیان ئەو وڵاتە بەجێبهێڵن کە قوتابیەکانی سعودیا لە ڕووی قەبارەوە شەشەمین گەورەترین کۆمەڵە قوتابین لە وڵاتەدا و لە پاڵ خوێندنەکانیاندا ئەو خەرجی بۆ خانەوادەکانیانی دەکەن بریتیە لە 500 ملیۆن دۆلار. ئەمە بەدەر لەوەی بەپێی داتاکانی دەستگای ژمێریاری حکومەتی کەنەدا کۆی گشتی فرۆشیەکانی گەرمی کەنەدی کە بە سعودیا فرۆشراوە لە ساڵانی 2016 و 2017 گەیشتووەتە 316 هەزار تەن. وەستانی گەشتە ئاسمانەکان لەلایەن سعودیەوە بوارێکی دیکەی قەیرانە ئابوورەکەی ئەو دوو وڵاتەیە کە بەهۆیەوە وڵاتی کەنەدا ملیۆنان دۆلار زیانی پێدەکات. لە پاڵ ئەمانەدا سەرچاوەکان ئاماژە بەوە دەکەن کە جەستن ترودۆی سەرۆکوەزیرانی کەنەدا لە هەوڵدا ئیمارات و بەریتانیا ڕازی بکات کە نێوەندگیری لە نێوان وڵاتەکەی سعودیا بکەن تا چارەسەری گرفتەکانیان بکەن و زیانە ئابوریەکان لەوە زیاتر بەرز نەبێتەوە.